خوا، ئای گیان، ئای خوایە. خوا سەرکەوتوت نەکا سەعد. سێ دانە بە یەک جار. ئەوەی پرچی دەگری. ئێ مەریەم ئارام بەوە بەخوا شایەنی نییە. چی ئارام بم کچێ دەڵێم سێ دانەی بەسەرمەوە هێنا نەک یەک و دوو. بەخوا تۆ شایەنی سێ زیاتری. مەریەم گیان ئەوە بابەتەکە زۆر ئاساییە ئەوە تەنها خەوێک بوو. خەون؟ کچێ من ئەزانم خەونەکانم دێتە دی. وە ئینجا ئەم خەونانەش تاقیم کردۆتەوە پێشتر. واتە ئەم ورچە کێشەیە گەنێتەوە. نا ئەم دوانەتان خەتاتان نیە با من شتێکتان پێ بڵێم ئەو بابەتە زۆر ئاساییە دواتر گیانەکەم شەرع خۆی چواری حەڵاڵ کردووە ئاساییە. نەدا گوێی لێ بگرە بزانە چی ئەڵێ چوار ئینشاڵڵە چوار پەلی بشکێک ئێوەش بڵێن ئامین گەر ئێوە لاتان ئاساییە پیاوەکانتان هاوسەرگیریتان بەسەرەوە بکات ئەوە ئازادن وەک ئەوەی ئەتەوێ بەڵام من نانا نۆ ئەو ورچە نابێ ژنم بەسەر بهێنێ تێگەیشتی یان نا کەس نەیەتە ناو ژیانی منەوە وە ئەم دوانەتان هاتوون و خۆتان جوان کردووە وەکو خانومان گوێ لە من بگرن تۆزێ پیاوەکانتان دڵنیابن ژنیان بەسەرتانەوە هێناوە. بە یارمەتیت مەریەم من ڕێگە نادەم قسەی ئاوام لەسەر بکەی وە دواتر عەبدولحەمیدی هاوسەرم خۆشی دەوێم وە مەحاڵە ژنم بەسەردا بێنێ تۆ چی ئەڵێی نەدا قسە ناکەی؟ بەخوا گیانەکەم نازانم چیت پێ بڵێم بەڵام من سیقەم بە پیاو نیە. متمانەی نیە. سڵاو لەو نازدارەی من بەرامبارم دانیشتووە. دڵیشی لێم ڕەنجاوە ئەی هاوار. بەیانی باش ئای خوایە. چیە چیتە خۆ نەبۆتە عەسر بۆ وایت؟ خۆت لە گێلی مەدە وای دانەنێی کە هیچ نازانی. دەی دەی کاتی ئەوە نییە هەڵسە خواردنم بۆ ئامادە بکە خەریکە درەنگ دەکەوم بۆ دەوام دە هەڵسە دەی بجوڵێ. مژدە بێ خواردن نییە لامان بردووە. نا. بەڵێ بڕۆ لای ژنی دووەمت با خواردنت بۆ بکا وە ئەگەر ئەویش زۆر زۆر سەرقاڵ بوو بڕۆ لای سێیەم یان چوارەم. کچێ چی سێ و چوار دیارە کە تۆ مێشکت کار ناکا چیتە ها؟ تۆ دەزانی چی دەڵێم خۆم بینیم لەگەڵیان لەسەر stage دانیشتبووی. بەڵام ئەوە لەلام گرنگ نییە، هیچ نەبێ کات ئەبینمەوە کە گرینگی بە خۆم بدەم و وەرزش بکەم، گرینگی بە جوانیم بدەم. Stage چی؟ ئەوە دەڵێی چی تۆ؟ تۆ دیارە کە مێشکت تەواو تێک چووە، بتبەم بۆ لای پزیشک؟ سەیرکە سەعد درۆم لەگەڵ نەکەی من لە خەوما تۆم بینی، بەڵام ئەوەی کە توڕەی کردوومە ئەوەیە کە چەندە دڵخۆش بووی تۆ. مەریەم لە خەو منت بینی؟ ئایا عەینەکت دانابوو یان نا؟ گاڵتە مەکە. مەریەم بووکەکان جوان بوون. سەعد چیتە شێتم دەکەی؟ بۆ کوێ دەڕۆی؟ قسەکانم تەواو نەکردووە. دەچمە لای دووەمم نان دەخۆم. بوەستە دەڵێم بوەستە. دە بڕۆ واز بێنە.